بەڵەبەرزان هەمان وەفتووە بۆ هەمان مەبەست سەردانی گەرمیانیان کردووە. ئێستا شەرمین عەلی پەیامنەریکێنن زانیاری زیاتر بۆ ئێوە دەگوازێتەوە. شەرمین سڵاوە لەبێ. پێمان بڵێ سەردانی ئەو وەفدا بۆچیە و لەگەڵ چ لایەنێ کۆبوونەتەوە؟ بەڵێم کاتتان باش دیار و خۆتان ئاماشتان پێکرد. ئەو وەفدی کۆماری ئیسلامی ئێران بڕیارە ئەمڕۆ سەردانی ئیدارەی گەرمیان بکەن. ئێستا ئێمە لە ئیدارەی گەرمیانین ئەبوو وەفدەکە لە کاتژمێر دەوسی خولەک بگەنە ئێرە، بەڵام تاوەکو ئێستا وەفدەکە نەگەشتووە. ئەو وەفدە بەمبەستی برەودان بە پەیوەندیە بازرگانیەکانی نێوان هەرێم و کۆماری ئیسلامی ئێران بە دیاریکراویش سنووری ئیدارەی گەرمیان دێنە ئێرە، هەروەها پەیوەندیە کشتوکاڵەکانیش و ئەنجامدانی کۆمەڵێک پرۆژە لە بواری کشتوکاڵە. ئەڵبەتە ناوبەناو وەفدی کۆماری ئیسلامی ئێران سەردانی گەرمیانەکە، ئەویش ڕەنگە زیاتر بۆ ئەوە بگەڕێتەوە کە مەرزی نێودەوڵەتی پەرۆزخان کە خاڵێکی سنووری نێودەوڵەتیە لە نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێرانە ئەکەوێتە سنووری گەرمیان، بۆیە پەیوەندیەکان لێرە توند و تۆڵترن بە بەراورد بە ناوچەکانی تری هەرێمی کوردستان، واتە پەیوەندیەکانی نێوان هەرێم و کۆماری ئیسلامی ئێران. بۆ زانیاری زیاتر لەبارەی ئامانجی سەردانی ئەو وەفداوە منەچمە لای شادی حسێن بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گەرمیان. شادی خانەگە تۆ بە دیاریکراوی پێمان بڵێ ئامانجی هاتنی ئەم وەفدە بۆ گەرمیان چییە؟ ئەمڕۆ بڕیارە وەفدێکی کۆماری ئیسلامی ئێران سەردانی ئیدارەی گەرمیان بکا بە یاوەری جێگری وەزیری کشتوکاڵی ئێران و چەند بازرگانێک و وەفدێکی حکومی و بازرگانیە زیاتر سەردانەکە بۆ مەبەستی برەودانە بواری کشتوکاڵ و بەشداریکردنی کەرتی تایبەت لە بەرەوپێشبردنی کەرتی کشتوکاڵ. و ئێستا ئێمەش چاوەڕێیانین بۆ ئەوەی ئەو پرۆژانەی کەمان دەیخەنە ڕوو وتوێژی لەسەر بکەین و دوای دانیشتن ڕوونکردنەوەی زیاترتان بۆ دێت. خۆتان هیچ پرۆژەیەکتان هەیە کە تەرحیکەن بۆ مۆفتە بۆ ئەوەی بتوانن بۆ جوتیارانی سنووری گەرمیان ئەنجامی بدەن؟ ئێمە لە ماوەی ساڵێکە زیاتر ئێمە داوای پێنج پرۆژەمان کردووە، وەکو دانانی پێنج کارگا بۆ زیاتر بەرەو پێشبردنی بەرەوبوومی کشتوکاڵی بۆ ئەوەی زیاتر جوتیار هان بدەین. ئەو کارگانەش کارگەی گەرمەشامی و بوشکردنەوەی گەرمەشاوی و قوتونانی گۆشت و کارگەی بستەی کێڵگەی و هەند چەند پرۆژەیەکی تریشە بوو. ئەوان تاوتێشمان کردووە لەگەڵ چەند کۆمپانیایەکی تریشە. ئێستا زیاتر بۆ تاوتێکردنی ئەو پرۆژانە دێن. شادی حسین بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گەرمیان سوپاس بۆ بەشداریت. ئەڵبەتە ئەم وەفدەی کۆماری ئیسلامی ئێران کە ئەمڕۆ دەگەنە گەرمیان لەلایەن عەبدوڵا ئەنوەر جێگری سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان و ژمارەیەک لە بەڕێوەبەرانی پەیوەند بەو بوارەی کە ئەو وەفدە سەردانی سنوورەکەکەن پێشوازیان لێکرێ. ئەمڕۆ سەلاح کۆخاس سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان لێرە نابێت لەلایەن جێگرەکەی و پێشوازی لە وەفدەکەی ئێران. بەڵێ، زۆر سوپاس. شەرمین عەلی پەیامنەریکێنن لە گەرمیانەوە. سوپاس دەکەین.